سلام علیکم خوشویستانم خوشحالم جارێشتر لە بڕگەی 50 سرکات مو خزمەتان بۆتان باس لە جۆری شاشە دەکەم دو زۆر شاشەمان هەیە جۆری چەند LCD و جۆرەکانی تریش ئەو زۆرانەن کە غەیری LCD-ن لە ئۆلید و ئەمۆلید و سوپەر ئەمۆلید و داینەمیک ئەمۆلید و فلۆید ئەمۆلید و داینەمیک ئەمۆلیدی دو ئێکسی کە لەسەر S21 ئەڵترا بەکار هاتووە ئەوانە دوو جۆری شاشەن بەڵام باشترینیان جۆرەکانی ئەمۆلید و ئۆلید و ئەو جۆرانی ترن لەبەر چی لەبەر ئەوەی کەمترین وزەیان پێویستە و ڕەنگێکی زۆر جوانیان هەیە و توانایەکی زۆر باشی لەمس و نوێبوونەوەی شاشەشیان هەیە لەبەرامبەردا LCD توانایەکی زۆر باشی نییە لە ڕەنگ هەروەها لەبەر تیشکی خۆریش ناتوانی ببینی بەڵام جۆرەکانی تر بە ئاسانی لەبەر تیشکی خۆر سوود لە مۆبایلەکە دەبینی دەتوانی هەموو زانیارانی کە لە شاشەکەن بیان بینی تویست کێشەیەکت نەبێت لە بەکارهێناندا لەبەر خۆرێکی بە قووەت